ئێمە زۆر جار تایە و چرخی تۆمان وەستان. ئەویش وتی مۆزەخانەی ڕۆژگارم زۆر لەکە لەسەر و تیر و شیری مەغۆڵ و تەتەر و هیتلەری تیادایە. سەدان ساڵە دەیان سەدەی نێوچاوتاڵە لەگەڵ ئازاردڕەکانی سیاسەت و شۆڕش و شاخەوانیدا سەرسوێنێ. سەدان ساڵە و بە درێژایی تەمەنی مرۆڤایەتی و بەرینایی خەباتی ڕزگاری نیشتمانی لە کێڵگەی مێژوودا کاسە سەرە نێژین و چاوی تەمایەری شینبوونی خەڵکی بڕیوەتە خولود گوێمان ڕاگێراوە بۆ بانگی سەربەخۆی کوردستان. گەلێکن ئەو شۆڕە سوارانەی بێور و چاو نەترس و نەبەس بوون کە بەخۆ نەویستی و لێهاتووی و تێگەیشتویانەوە میداڵی سەرکردەی و فەرماندەیان لە بەرۆکی بەرگی خەباتکاریداوە و لە ئاستێکی گرنگ و گرانترە ئەرکی پارێزگاری لە کورد و کوردستانیان گرتوۆتە ئەستۆ کە فەرماندەی شەهید و جوامێری ئەم جارەی گۆڕەپانی خەباتی شاخ و کوردایەتی کاکە شاروخی مرادیە لە کوردستانی ڕۆژهەڵاتدا. ڕاستە ئەگەر خوێنی هاوڕێ شارۆکەکان نەبێ ئەی گوڵاڵەی مەریوان و ئاواڵانی سنە و سلێمان بەگیبانە بەچی گەش و ڕووس و بێ و سوێسنەی نەکەرۆز و بێزایی منگوڕان و وەنەوشە جاڕی گەورک و بەڕەزای چلچەمن چۆن باڵا بکەن یان تینی تۆڵەی شەهیدانی بەخن شەڵاڵ نەبێ کۆڕی خەبات بەچی دێتە چۆش و خرۆش. بەڵام سەرڕای هەموو ئەمانە لە دەستدانی کاکە شاروخ خەسارەتێکی گەورە و گرانە کە لە شۆڕش و ڕۆژهەڵاتی کوردستان بە تایبەتی و گەلی کوردستان بەگشتی کەوت. خاڵبووی ئەزمونەکانی 14 ساڵەی گۆڕەپانی شۆڕش و خەباتی چەکداری شەید شاروخ کە دێرێکی وشیار و زانای ڕیزەکانی کوردایەتی بوو، ڕۆحسووک و خۆشەویست و ماندوو نەناسی نێو هەڤاڵانی پێشمەرگە و ڕۆڵێکی داوێن پاکی خۆشناوی هەموو شار و گوندەکانی کوردستان بوو. فەرماندەیەکی بەزیبک و زاکوون و ئازا و پش و درێژ بوو، پەروەردە بە برک و ژان و کوێرەوەریەکانی ڕەشدەران و ڕەش و ڕووتی کوردەواری و قارەمانی بەوفای بێرە خۆشە کوردستانەکەی بوو. ئەی هەڵۆکەی هۆگر بەلوتکە و هەڵ دێرگەی مان و نەمان و عەرشی ساماڵی بەرزەفری، ئەی چرا داگیرساوەکەی مناڵانی کورتە باڵای بێهەناوی هەژاران و وزەی جەستەی مەینەت کێشانی کوردستان کێ تۆ نەناسێ؟ جاشە گێل و داگیرکەرەتر سنۆکەکانیش باش هەزانن کە نرکەی دلێرانە و کوردانت لە گەرمەی شەڕە دەستە و یەخەکاندا چۆن زەندەقی بردبوون و بەدەم ڕێژنەی دەست ڕێژەکانتەوە بە کۆ دەگران کێ نازانێ؟ دەبا بچێ و لە شەڕگەی شاخی وەنەوشە بپرسێ کە کێ بوو دار و بەردی لێکردنە پێشمەرگە و تاک و تەراکیان دەرچوون بە پاشەڵی تەڕ و لەشی پێکرا و گوێ لاکی تەپیوەوە خۆیان بە مۆڵگەکانیاندا دەکردا ئەکردەوە لە شاری سەقەز. شەرگەکانی کۆڵ و دۆزخەرە و گوڵجێر و تەختی تیلەکۆ کەل و کونیان ئێستاش گوێ نەزرمێتەوە بە دەنگی فرمانەکانی سەرکەوتنت. شاخە ڕەشی شەوشەن و قشڵاق و کەمەرە سیاوە هەتا خواخوایەتیەکە سرودی جوامێری و سەرکردەی شەڕەکانت دەڵێنەوە. گەورە و گچکەی شارەکانی سەقز و دیواندەرە و ناوچەکانی کرماشانی تەفویز کرا و گۆرانی بۆ باڵوێزی گولەکانت و بەژنی توڕەیی بزێوی تەکتیکەکانت و کەڵەگەتی و ورە و سێری شۆخی چاودێری سەمای نیگا و سەرنجەکانت ئەڵێن و ئەڵێنەوە. بەڵام داخ و مەخابن داگیرکەرانی دوژمن کە بۆ ساتێ چاوێن لێ هەڵناکرد لاکاندا توانیان
بە چنیەکی چەپەڵی جاشایەتی دڵپڕ هیوا و ئەوینە خاوێنەکەی بە کورد و کوردستان لە لێدان بخەن پەڕاوی پڕ لە شانازی و شەرەف و پێشمەرگایەتی دابخەن و تۆماری ئاوات و ئامانجە پیرۆزەکانی بپچڕێنن بەرەبەیانی ڕۆژی سیانزەی یانزەی 1993 لە جادەی نێوان دەربەری خان ناوتاک بە کەتنی ناجۆمێرانەی میدنانەوە کاکە شاروخ و 4 هاوڕێی پێشمەرگەی و شۆفێرێکی دڵسۆزی حزب شەهید کران کە هەرێکی لەوانە خاوەنی 15 ساڵ تەمەنی پڕشانازی پێشمەرگایەتی بوون ئێمەی دۆست و هاوڕێنی شەهید شاروخ و هاوڕێکانی وێڕای دەربڕینی پەژارە و خەممان نەفرەتەکەین لەم کارە ساتە نامەردانەیە و بەڵێ نەدەین بە گیانی پاکێ و شەهیدانە کە خوێنیان ون ناکەین هەزاران سڵاو لە گیانی پاکێ و کارەمانە و ڕوڕەشی بۆ دوژمنانی ڕەنگا و ڕەنگە نێرین نامەی شەهیدی قارەمانی گەلەکەمان شەهید شاروخی مرادی شەهید شاروخی مرادی لە ساڵی 1950 زاینی لە شاری سنەی قارەمان شاری سنەی بەفر و خوێن لە خێزانێکی کورد پەروەرە چاوی گەشی بە شاخی ئارێزدا هەڵهێناوە لەبەر هەژاری و نەداری و دڕندەی ڕژێمی پەهلەوی ئێران مەودای خوێندنی کەم بوو بەڵام سرنگ و هۆشمەند بوو شەهید شاروخی مرادی لەبەر ئازار و چەوسەندنەوەی نەتەوەکەی لە ساڵی 1970 بوو بە پێشمەرگە لە ڕیزەکانی تێکۆشەرانی حزبی دیموکراتی کوردستانی ئێراندا لەبەر ئازایی و جەربەزەی لە ساڵی 1982 کرایە سەرپەل شەهید دڵسۆزانە چالاکیە نواند و گوێڕایەڵی فرمانەکانی حەزب بوو بۆیە ساڵی 1983 کرایە فەرماندەی لەبەر بە وەفایی بۆ ڕێگای شەهیدان لە ساڵی 1985 مەسئولیەتی هێزی دوێ ڕێبەندانی پێبەخشرا و کرایە ئەندامی مەڵبەندیش لە ساڵی 1992 کرا بە مەسئولی عەسکەری مەڵبەندیەکی باشوور و ئەندامی مەڵبەند بوو شەهید شاروخ لەبەر ئازایی و دەستوەشاندنی لە دوژمنان هەمیشە گورگە برسیەکانی داگیرکەرانی کوردستان چاو لە دووی بوون سەد مەخابن تا لە ڕۆژی سیانزەی یانزەی 1993 زەفەریان پێبرد و بە پیلانی مینەتوە شەهیدیان کرد لەگەڵ 4 هاوڕێی کە هەر یەک لەوانیش خاوەنی زیاتر لە 10 ساڵ خەبات و تێکۆشان بوون کە ئەوانی شەهیدان ئەنوەری ئیبراهیمی سەرلەک سەلاحی مرادی کادێری جیهاز تاهیری منوچەهری کادێری دەرمانی ڕەشیدی ڕۆستەمی پێشمەرگە و هاوڵاتی شۆفێر و دۆستی ڕاستەقینی حزبەکەمان شەید کەریم هەزاران سڵاو لە گیانی پاکی شەید شاروخ و هاوڕێ سەربەرزەکانی کە لە پێناوی ڕزگارکردنی کوردستانی ئازیزدا گیانی خۆیان بەخت کرد نەمان و ڕوڕەشی بۆ داگیرکەرانی کوردستان
فەرمەندە شاوڕوخی مراودی کوڕی ڕۆژاونی تەنگاو نەبوو لە شەڕە سەخت و دژواورەکەندا و لە کاوتی گەماوروی دوژمندا و دەبووە هەڵۆیەکی تیژ باوڵ و وەک گەردەلوول هەڵی دەکرد. ئێستاوش پێشمەرگە قاورەماونەکانی حیزب و خەڵکی کوردستان فەرمەندەیی و لێوەشاوەیی فەرمەندە شاوڕوخی مراودی بە حەماوسەتەوە دەجێڕنەوە کاوتێک کە هێزی پێشمەرگە لە پشتی گوندی نەرگسەڵەوە کەوتنە گەماوروی هێزێکی 5,000 کەسی فەرمەندە شاوڕوخ بە هاوکاوری چەند فەرماندەرێکی بەوەجی دیکە تواونیان گەماوروی پاسداڕاونی تاوریکی بشکێن و تاومی تاوڵی شکست بە هێزەکانی ڕێژیم بچێژن و هەمووان بۆیان ڕوون بووەوە کە فەرمەندە شاوڕوخ پشت و پەنە و لووتکەی بڕوا و کوڕی ڕۆژی تەنگاونەیە. سەرنج بدەن، سەرنج بدەن. ڕۆڵە بەدەست و بردەکانی هێزی شاهۆ و هێزی زاگرۆس حەماسە خوڵقێنەکانی ناوچەی هەورامان و مەڵبەندی یەک بڕیاریاندا و دەرسێکی باوش بە دوژمن بدەن و بە جۆرێک سزای دژی گەلێکم بدەن کە لە بیریان نەچێ. دەست لەسەر پەلا و پیتکەی تفەنگ هێدی هێدی بنبەرد بنبەرد بەرەو سەنگەری دژی گەلێکان وەڕێکەوتن و خۆیان لە جینایەتکاران نزیک کردەوە بەبێ ئەوەی بهێڵن دوژمن هەستیان پێ بکەوە. لە هەموو لایەکەوە قەمکەن بەسەر پەلا و پیتکەی چەکەکانیان دێنە و لە تاوری کوڕوونی بەیانی ڕۆژی 11 پوشپەردا ئاوگری گولەیان بەسەر دوژمنانی ئازادیدا باڕاند و ترس و لەرزێکی گەورەیان خستەنیە و دڵی دوژمنەوە. ئاوگری تند و نرکەی شێراونەی کوڕی دیمۆکرات زراوی دوژمنی بردبوو. ڕوو باورە چاو تەڕەکاونی وڵاتی ئەهورا و تەرواوڵ قۆری چاوی تەتەه و ئاوێنان ساڕۆخ جەغەت و سیرواونی هەمیشە خرۆشەن. لەبیرتاونە فەرمەندە بە هەڵمەتەکەی دێموکراوت کاوک شاوڕوخی مراودی چەند جاور بەخۆی و چەند ڕەوە پڵنگێکی چنگ بەگڕەوە کە ناور و بەستێن و قوڵاوی ناوختاونی دەپێوە و لەو بەرەوە وەکو ئاوگر دەچوو بەگشت لەشکری تاوریکی و تەورە ڕیژ داورەکاونی خومەینیدا و کاونی لە چاو تەڕەکاونی سنا سەقز دیوان دەرە کاومیاوران مەریوان قوڕوە بیجاور و دێگولان. لەبیرتاونە چەند جاور فەرمەندە شاوڕوخ پاوش کە پۆشکاندنی پاسداڕاونی کۆماوری ئیسلامی تین و شەکەت بەخۆی و تفەنگ و قەتاورەی فیشەکەوە لە هاوینێکی گەرمدا و تۆزی سەرکاو کۆڵ و بەرگە خاوچیەکانی دەتەکەند و زاور و کاونە بینی پێوە دەناون تیاو سەر سەوزەکان و شاوخە سەرکەشەکانی ئاویەر بەور پەرێشان فەرهاو تاوش بەیان بەردەڕەش سوورساوت کوڕەمیاونە بڵقەیس سوورێن میراوجی کوڕە مریەم ئاورێز قەلەبەرد ئاوژوەن شیرین سواور و وەنەوشە و نەکەرۆز. لەبیرتاونە چەند جاور فەرمەندە شاوڕوخ پاویەگە و پازگە و مۆڵگە و سەنگەرەکانی ڕێژیمی هەڵدەتەکەند و تێکەوەی دەپێچاون و پێشمەرگە گیان لەسەر دەستەکانی دێموکراوت کۆڕی هەڵپەرچەیەکی سەرکەوتنیان دەجێڕاو. هۆ فەرمەندە چنگ بەگڕەکەی دێموکراوت، هۆ فەرمەندە چنگ بەگڕە